بینەرانی خۆشەویستی بەرنامەکانی تەلەڤیزیۆنی کۆمەڵا سڵاو ئەم کاتتان باش. بۆ جارێکی تر لە بەرنامەی ڕوانگەوە میوانی ماڵی ئێوەی خۆشەویستین. ئازیزان، وەک دەزانن ڕۆژی 22 ئەم مانگە یەکەمین کۆبوونەوە بۆ بەستنی کۆنگرەی نەتەوەیی کورد کە لەسەر بانکێشتی سەرۆکی هەرێمی کوردستان لە مەسیف بەڕێوە چوو. لەم کۆبوونەوەیدا 39 لایەن بەشدار بوون کە لە نێویاندا 21 لایەن وەکو ئەندامانی لیژنەی ئامادەکار بۆ کۆنگرەی نەتەوەیی کورد هەڵبژێردان. نوێنەری کۆمەڵا لەم لیژنەیەدا هاوڕێی ئەحمەدی ساڵحیە. بۆ قسە و باسێک لەسەر دوایین کارەکانی ئەم لیژنەیە داوامان لە بەڕێزیان کردووە کە میوانی ئەم جارەی بەرنامەی ڕوانگە بن. هاوڕێی ئەحمەد، سەرەتا زۆر بەخێراتتان ئەکەم و یەکەم پرسیارم بەوە دەست پێ ئەکەم کە ئێوە وەکو ئەندامی لیژنەی ئامادەکاری بۆ کۆنگرەی نەتەوەیی کورد، ئەم لیژنەیە تا ئێستا چەند کۆبنەوەی کردووە و چه بڕیارهایەکی داوە؟ زۆر سپاس. منیش سلام هەیە بۆ بینەرانی تەلەڤیزیۆنی کۆمەڵا. دەواقەعدا هەتا ئێستا بۆ بەستنی ئەو کۆنگرەیە سێ کۆبوونەوە بەستراوە. کۆبوونەوەی یەکەم مەسئولینی سەرەوەی حزبە سیاسیەکان لە سەتحی دەبیرکولەکان یا سکرتێرەکان یادنا ئەندامانی دەفتەری سیاسی لە مەسیف بەڕێوە چوو. بەدوای ئەو جلسەیەدا، بەدوای ئەو کۆبوونەوەیەدا کە تۆش کوتت لەوێ پێشنەهات کراوە کە 21 کەس لەلایەنە سیاسیەکان هەڵبژێرن بۆ ئەندامانی لیژنەی ئامادەکاری کۆنگرە. لەو 21 کەسە 5 کەسی بەر کوردستانی ئێران کەوتوون. لە کوردستانی ئێران لەو کۆبوونەوەیەدا 9 لایەنی سیاسی حضوریان هەبوو، 9 لایەنی سیاسی بانکرا بوون. لە بینی ئەو 9 لایەنە، بەدوای ئەو جلسەیەدا کۆبوونێکمان بەست. لەو کۆبوونەوەیەدا دەبا ئەو 5 نوێنەرە یا ئەو 5 ئەندامە بۆ لیژنەی ئامادەکاری دیاری بکرێن. بەرحاڵ لەو کۆبوونەوەیەدا ڕێگایەک ئەوە بوو کە بەحث بکەین، مناقشە بکەین لەسەر ئەوەی کە جەهەت و ڕوانگە و نەزەراتی سیاسی هەر لایەنێک سەبارەت بەو کۆنگرێ و بەرەو پێشچوونی ئەو کۆنگرەیە ببیستین، یا بە ڕێگایەکی تەوافوقی یا دەنا لە ڕێگای هەڵبژاردنەوە 5 نوێنەرەکە یا 5 لایەنەکە 5 لایەن دیاری بکرین. بەڵێ، مناقشەیەکی زۆر کرا لەسەر ئەوەی کە لە چ ڕێگایەکەوە دەبێت ئەو 5 کەسە دیاری بکەین. نەهایەتەن ساغ بووینەوە لەسەر ئەوەی کە بە هەڵبژاردن بێ. لەو 9 لایەنە 8 لایەنی خۆی کاندید کرد و لە بینی ئەو 8 لایەنەدا 5 لایەن هەڵبژێردران کەی چەک لەوانە ئێمە بووین. دوای ئەو کۆبوونەوە ڕۆژی دیکە دیاری کرا کە هەموو ئەندامانی هەڵبژێردراوە، 21 لە 21 ئەندامی هەڵبژێردراوەکە کۆبوونەوەیەکی دیکە بکرێ، ئەویش هەر لە مەسیف لە بەپەشداری سەرۆکی هەرێم. و ئەو کۆبوونەوەیەش بەسترا. لەو کۆبوونەوەیشدا قەراراتێکی تایبەتی نەدرا، قسە و باس دەکرا سەبارەت بە بەستنی کۆنگرە و ئەندامانی کۆنگرە و مشاکلەهایە کە لە جەریانی هەڵبژاردنەکانی ئەندامەکاندا هات بۆ پێشەوە. دیارە زۆر بە کورتی سپێردرا بە خودی ئەندامانی هەڵبژێردراوی کۆنگرە کە 2000 بەڕاستی بکەن و وەڵامی پێویست پێ بدەنەوە، و بە ئیزافەی ڕاستبەردەهایە کە لەوێ کرا بۆ بەرەو پێشچوونی کۆنگرە. ئەو کۆبوونەوەیەش بەبێ ئەوەی کە قرارێکی
تایبەتی سادر بکرێ کۆتای پێهات بەدوای ئەوەدا کۆبوونەیەکی دیکە بەسراوە ئەو کۆبوونەوە لە هەولێر لە دیوانی سەرۆکایەتی هەرێم بەڕێوە چوو لەو کۆنگرێدا ئەندامانی دیاری کرا و ئەندامانی هەڵبژێردرا و لایەنەکە ئامادە بوون لەو کۆنگرێدا لەو ببووە ئەگەر وام کوت بێ لەو کۆبوونەوەیدا لەو کۆبوونەوەیدا فەقەت ئەندامانی هەڵبژێردراوی لیژنەکە لیژنە ئامادەکاری بەشدار بوون منتها ئەوە بڵێم کە نوێنەری گۆڕان و نوێنەری ئیسلامیەکان حزوریان نەبوو نەهات بوون نۆزدە ئەندامەکەی دیکە ئیدامەی کۆبنەکەمان پێیگیری کرد دەستمان کرد بە کارەکانی و ئەو کارانەی کە دەبێ بۆ مرۆڤ پێشچوونی کۆنگرەکە بەرحاڵ قەرارێ نەسەر بدرێ قسانە نەسەر بکرێ ئەو کارانە چی بوون؟ یەکەمین کاری کە لەو کۆبوونەوەیدا کرا ئەوە بوو کە کارێکمان کرد کە یەکتر بناسین بە تۆجو بووی کە لە هەر چوار پارچی کوردستان بەشدار بوون خەڵکی هەر چوار پارچی کوردستان زۆر کەم یەکتریمان دەناسی بەناو یەکتر بناسین ئیمەیلەکانمان گۆڕیەوە لەگەڵ یەکتر شمار تەلەفۆنەکانمان بە یەکتردا بەدوایەوەدا چووینە سەر دەستوورەکان یەکێک لە دەستوورەکانی ئەوە بوو کە سکرتاریەتێکی دائیمی تا تاوبوونی کاری لیژنەکە دیاری بکەین بۆ هەماهەنگی و بۆ ئەوەی کە ئیشەکان کارەکان لە ڕێگای ئەو سکرتاریەتەوە بچنە پێشەوە و بەرحاڵ ئیمەیلێکی دیاری کرا و ناسیێراوی هەبێ و خەڵک لەو ڕێگایەوە پەیوەندی بکەن و لەو ڕێگایەوە لەگەڵ بەشێک لە کارەکان ئاشنایی پەیدا بکەن و بەرحاڵ بۆ تەسیر و ئاسانکاری ئەو سکرتاریەتە دیاری کرا بەدوایەوەدا چووینە سەر دیاریکردنی ڕۆژی کۆنگرە لەسەر دیاریکردنی ڕۆژی کۆنگرەش بەحسی تێروتەسەل کرا لە کولیەتی خۆیدا سێ پێشنەهات باس کرا ئەو سێ پێشنەهادی چانەوە بوو کە بەر لە هەڵمەتی هەڵبژاردنی پارلمانی هەرمی کوردستان ئەو کۆنگرێ ببەسترێ پێشنەهادێک ئەوە بوو کە بە تۆزێک تاخیر ئەوەی پێشدا دەکەوتە دەوروبەری بیستی مانگ و ئەوانە پێشنەهادی دیکە پێی وابوو بکەوێتە ئاخیری مانگ سی مانگ و ئەوانە پێشنەهادێکی دیکە ئەوە بوو کە پەلە نەکەین و بخینە دوو مانگی دیکە ئەو پێشنەهادە لەلایەن ئێمەوە مەطرح کرا بەدوای دیاریکردنی ڕۆژەکەدا کە دیارە ڕۆژە دیاری نەکرا هەتا ئێستاش بەحسەکەی کراوەیە منتها ئەو پێشنەهادانە تێدا هاتە پێش هاتە گۆڕێ هەروەها دیاریکردنی ڕێژەی بەشدار بووان لە کۆنگرە ئەو میوانانە ئەو کەسانەی کە تەعوەت دەکرێن بۆ کۆنگرە تعدادی ئەو کەسانە چەند بێ لەسەر ئەوەش بەحس کرا بیرورا ئالو گۆڕ کرا پێشنەهات بوو کە لە حدودی لە 500 کەس کەمتر نەبێ لە 600 کەسیش زیاتر نەبێ کە زیاتر جهاتەکە ئەو بوو سعی بکرێ 500 کەس بێ دیاری ئێمە لەسەر ئەوەش ملاحظەمان هەیە بەڵام لە کولیەتی خۆیدا لەسەر 500 کەس تەقریبەن کۆدەنگیەک هەیە کە ئەوەش هەر قەتعی نەبووتەوە ڕێی بوەرنە جیراوە نەبراوەتەوە بەدوایەوەیدا چووینە سەر ئەو کۆمیسیۆنانەی کە دەبێ دیاری بکرێن بۆ ئامادەکاری کۆنگرە ئەو کۆمیسیۆنانەش کۆمیسیۆنانی جۆراوجۆر بوون لە رابطە لەگەڵ کۆمیسیۆنی پەیوەندیەکان کۆمیسیۆنی
دارای کمیسیونی سیاسی کمیسیون های چی دیکی لوا چی که دا بسکرابو و کمیسیونی مثلا لوان کمیسیونی کمیسیونی جنان و چندین کمیسیونی دیکه که دیارا اگر باوردی بچین نصر اوباستانه لوانه همو کمیسیونانه که لوی شهران پیکره پیویست نبن کمیسیونی پیشوازی و استی دانه همو یه نبیرنیه و من کمیسیونانه که زوره و زوره پیشنهار کرد و بحثی او کمیسیونانش کراویه و دانه راو با جلسه دهاتو من که لسریان قصب که بله ما بستی ایوه لوی که وک خوتانو تن پیشنهاری دو معنی تر تن با بستنی کنگره کرد چی بو با چی پیتن وی ابی یعن باش وی که دو معنی با تخییر کوید بستنی او کنگره بله و را خب قاعدتا هر کاری که با پلر رنگ به نتیزه باشی نبی کنگره که سالهای هول های بو بستنی و تا ایستا او هلی نرخصا و مجالی پیدا نکرده بو بستری ایستی که قرار بو بستری باشوایا زمانی بدسته بو بی باشوایا کاتی باش هبی بو ناساندنی او کنگره بوی بتوانی ناوروکی کنگره که به دنیا بناسینی لانی کم با خلش کردستانی بناسینی و بتوانی راگاندن لسری قصب که خوی او کنگره لکنالای جور او جور خوی بناسینی بوی بتوانی نتیزه اکی باش دستکوت اکی باشی بی دبی کاری به حوصله لسر خوی بو بکره نک اوی به پلا که تا استش تا کارکانی تا استشی ل تا وقت کرد نکره تا ام دقش پلا پروزیش پیو دیاره که او خوی اراده و دبی تبعیسی اوی که کنگرکا و کوپیز نتوانی برنامه کاری و برنامه جهت سیاسی و اوانه داب رجه للاکی دیکش ایراد اک دجیره یعن چودان انتقاد اک هیا اوی که نتیه تخانه اوی که هدف اکی سیاسی لپجبه مثلا نگو تره که لیره لحرمی کردستان استفاده یا بو برجواندی حل بجاردن بکرده دبی او تعبیراتی که لیده کری لخوی دانه هیله کاملا کنگره یکی شفاف بی و بی اوی که هیچ پلیه چی ده بکری بشینی بتوانی برنامه ریجی درستی بو بکی و بوی بتوانی برهمی چی باش بداتوه بله ایا او سی پیشنیاری که یوا مجتن پیدا بله حلمتی البجاردن توزی تأخیر تر یعنی دروش دوای او کینو دو مانگی که یوا پیشنیار تن کرد هیچ لوانه پسند کرد لکابونو یخیر تنه نه هرزم کردی که هیس کاملو سی پیشنیار ده به تصویب نگیشتو یعنی تا استکاتی بسنی کنگره دیاری نکتاو تا اندقا روزی بس نیکنگره دیاری نکراوه بله بلام بحث کانی کراوه پیش نهاد کانی بیسراون که پیمتیت روز کرده بله ملاحظه اول سر بشتاری لخص کن تنها وقت دیار ملاحظه من هم لسر بشتاری 500 تا 600 میوان که زورت بسی 500 کسی که تو آن لکنگره داد چیه واقعیت اویا اگر چاوله که کردستان ایران در نظر بگری کردستان ایران زیاد ل زریان سیاسی کانی باقی نهاد سیاسی کانی کمال اوی پیدلن کمال جای مدنی و انجی او جمشکه جمشکه کلی ل زریان دن نتوان بجداری بکن
كردستاني سوريا باتوج بوز ايتك يستتي دا قد حن اوي شر او معذوراتي دبي كردستاني تركيش بدرزات يكهر شرايتكي وزيتكي اهوانيه كبتواني هم اوانا تيدا بجداري بكن دياري لوز لرات لقل كردستاني ايران سوريا بمرات باشترا بلهم كما كان اويش معذوراتي خوي دبي او دې مینه ته زورتري او ان جي او او رخرا او مدني كان ليره لا كردستان عراق د توان بجداري بك او د توانيه كونغركا حيداركه يعني بشي له خلشي باقي كردستان كان نتوان انت اذا بجداري بك و كاوبو معناه اويكا ذكري وتعبير كريكا نيتيكي صادقاني لبشنبي لبرو وباشترا رجكي كم تربية ولحين حال دا بجداري زريان سياسي تيدا برتاو تربية بما نوعد بي لسروا سروا تشيد ما كروا ولسروا تأشيد دكين كبتوانين بوشوية برای اوبسی که حقیقت کم لپارتکانی کردستان یا حقیقت کسی که کردی دا پیمال نبی لهر حالی که به 500 به 600 به یعن هر راجع دا من ریتو آنه پیتنوایه که مکانیزمی دعوت کردنی ام کسیان لعنانه دا به چون بیت مکانیزم که خواهدتا هر دا به لو رگعه اوبسی تا پیشه بده نظر گرتنی هاوسنگی کی میزان هاوسنگی کی یکسان و لرگای اندامانی هلب جردراوی آماده کاری با کنگره دعوت بکرین و بانکیش بکرین پیتوه با یعنی او رگای گونجا و که با بونمونه با امزای لیجنه آماده کاری با کنگره او کسو لعنانه دعوت بکرین؟ به نظری من اول همون رگای شدی که مقبول تره و بتوانی احتبار و مقبولیتی کنگره بتسره او رحمت پرسیاری ترمه اوی شویه که برای او اصول و پرنسیب گشتیانه که دبیت بسر ام کنگره دا زالبن کامانن لو هلي اول دا دبي او كونغريا تايبت مندي هر كامل بارتشكاني كردستان اللي برتشاوبي هر كامل بارتشكاني كردستان شرعتي كي تايبت بخوياني انها و او دبي كونغرا لبرتشاوي بغري ديارا خدي قرتني او كونغريا بو وزنی خلشی کرد تایبت مندی و استفادی خوی هیا به شرطی اوی بر رگای چی بو رگای و بو اوی که ایمه مدی نظر من ابرات پیشوا لبر اوی دبی او تایبت مندی یعنی که او پرنسی بگشتی یعنی که باسیان دکنین لبر چاو بگریه نابه او روداوی که بیو کاتیبه به تو بروات او ده به ادامه کاری که بردوان به دوی بستنی کنگرش دنگ دانو و رنگ دانو و سودکانی ببیندره خلچ کردستان احساس کن که چولانو کن شورش کن هنگاو های کچو تپیشو هیز لانه نابه هولی او ابدا که هجمونی خویده بسر دست پینه او دبی کاملا یعنی لبرتشاوی همو کس رون عشقره بی لغیر یو صورت دا نتوانی ایرادی هبی کنگره نبی با مبستی دیپلماسی بکار ببردره هیچ لعنیک
بوینه بیکا مبسته کی دیاری کراو حساباتی خوی هر سی به دوستاتی یا پیوندی لگل دولتانی دراوسی و آنها لو رجای و زیب زیب کری کنگره دبی سر بخو به لو پیوندیانه و لو رابطه دیپلماتیکانه به برای من پیام داده بی او کنگره لسر مافی دیاری که دنی چهار نوس لهر چهار پارتی کردستان پیداگریب که او حقیقیان سرتای ترین مافی خلقش کردستانه و داده بی مدی نظر بی و لسری پیداگری تعاوب کری او کنگره داده بی حول بده ناکوکی و کشکانی لعنه سیاسی کانی کردستان هر چهار پارتی کردستان به درجاتی که زور کم کرده و رگانه در ناکوکی کانی به آخری ناخوش و چهاروان نکره و در تیپره دون دو تیجی که در معنیک بکره برپز بکره اوی که پیدالان شاری ناخو تیدا محکوم بکره و ریلی بجیره دواقع حتا یادکولیت خویداده به دامزراوه یک بکا بتوانید دنجی خلچی کرد بگینه تا همون زگاک دنجی خلچی کرد به دنیا بگینه و کرد لوزیاتر به دنیا بناسینه مظلومیتا که درخه و معفراوکانی بینه تا برچاو بوی همو کس بزانی همو دنیا بزانی که کرد حتی استید چه درد و عذابی که به دست دولتانی تاجیر کرو سرکوت کرو بینی و هدف و مبستی اوی که لو نهامتیان رزگاری بی مبستان اوی که فقط بستن کنگریگ نبیتو تا ام کنگریه امان جکانی دامکاری بی با خوی و پیگیری زورتری با بکری نجهتی برو پیرسونو هنانی فراغت تو امکاناتی که باش با خلچ کردستن بله هنده شوینو دا گوترید که لوانین و نرانی دولتانی دورو بر بانمون وکو ایران دعوتی ام کنگره بن حلویستان اگر چتی گیوا بکره ای وکو کامالا حلویستان چیه بید؟ اوقات هم بروشنی بلم بشداری دولتانی که هتا ام دقه خلچ کردستانیان با اگر آسان سرکود کردو خطل عام کردو لبین بردو هرچین حقی در حقیان کردو معنی چی ده نیوان بین لو کنگری دا بجدار بین ببروای من لاحتباری او کنگری کم دکاتو و او کنگری او وزنی نابی و نابی تا کنگری خلچ کرد بویم نجل راگان نکن دا جمله بود بلام نهیز که هم لسکانی یا کبنوکانی تاستی جیره و اشتیوه نه تو گره و هیوادارش مشتیوه مطرح نبه اگر او بی برحال استن نزم دقیقا بریاری کمالات نسرسی بلام من پی مواده بی بجداری تیانکی برنامه کاری کمالا لبابتا و لبابتا مکنگره و چیه؟ خوی کمالا و کل اقصه که هم در اشارم پیکرد لسر اوی که خلقی کرد بتوانه وزنی که برچاوی بی ولا وضعیت روشالاتی ناوراست با وزنی خوی ظاهر بی او یک دنگی و کودنگی و پشتیوانی کردن لیک دریتی دا برچاو بی حولی بوده که بسر کوتن بگه و لو پیناو دا لپیناو همهانگی خلقی کردستان برانبر به دجمنانی دا جرکری خلقی کردستان کمالا حتا او دقه لحیچ فعالیت یکیل سکارک دریغی نکردوا و لوش بولاوانای کینو لو جهت راسی نپیشوا و لو کنگریش دا هر صحیده کین جهتی چی رادیکال لخزمت با
برجوانی خلقی که کار زحمت کشی کردستان و همه خلقی کردستان بین پیشه و لوزه هتج دا پروژه بحث کنی خومن مطرح دکین و لهر شونی کیش احساس کین خلل کی تدابه منافعی لعنتی یا جهتی که تی دار بر تا وانگ به یعنی مطرح به یعنی احساس کن لعرب به قطعا دخالت دکین و هول دین پیشگیری لب کین و الحین حال داخلش کردستان شلی عج در دکین. بله بینرانی خوشویستی برنامه روانگا بمشه و یا حتی ناکوتایی یکی کتر لیه برنامه کن من که چاپی کوتنک بو لگل هاوری احمدی صالحی نینری کومالا لیجنه امادکاری بو کنگره نتویی کرد که کومالک پرسیار من سبارت با دوائین حوالکان لبستنی او کوبونوانه که لیجنه امادکاری برای بردوه لبرزیان کرد. سپاس بو ایوش که تا استا هاوری برنامه روانگا بون تا روانگای کتر که تکیشت. Zor spas.